گفتوگۆکان سەبارەت بە پێکهێنانی کابینەی نوێ حکوومەتی عێراقی بوو و لە هەمان کاتدا باسی هەڵبژاردننی 30 ئەیلولی پەرلەمانی کوردستان بوو و باسیش لە پەیوەندی دووقۆڵیەکانی نێوان پارتی و کۆمەڵی ئیسلامی کرا. ئێمە سەبارەت بە عێراق لەگەڵ ئەوەی کە لەم هەلومەرجەدا بە پێویستی دەزانین کە ئێمە هەموو لایەنەکان ئەوەی کە لە قازانجی هەرێمی کوردستانەوە لە قازانجی هاوڵاتیانی هەرێمی کوردستانە تێیدا بگەین بە ئەنجام. و ئێمە ئەومان باس کرد کە ئێمە 4 لایەنی سیاسی لە هەرێمی کوردستان مەبدەئیەن ڕێککەوتین لەسەر پرۆژەیەک بۆ گفتوگۆکردن لەگەڵ لایەنەکانی عێراق بۆ پێکهێنانی کابینی نوێی حکوومەتی عێراقی. و دیارە برادرانی پارتی و یەکێتیش کە هەردوو لا تەشریفیان هێناوە باسییان لە پرۆژەیەکیان کردو کە پرۆژەیەکیان هەیە. ئێمەش پێمان ڕاگەیاندون کە ئەو پرۆژێ بەدەست ئەم 4 لایەنە بگاوە، ئەو 4 لایەنە دیراسەی دەکەن و دوای ئەوە بڕیاری چۆنیەتی گفتوگۆکردن و بەیەکەوە بوون یا بەیەکەوە نەبوون بۆ گفتوگۆ لەگەڵ لایەنەکانی عێراقی دەکەوتە دەست ئەم 4 لایەنە کە بەیەکەوە مەبدەئیەن ڕێککەوتنمان هەیە. سەبارەت بە هەڵبژاردننی 30 ئەیلولیش ئێمە کۆمەڵی ئیسلامی وەک پێشتر ڕامان گەیاندووە لەبەرەوەی کە پەیوەندی بە خەڵکەوە هەیە، دەنگدان مافی خەڵکە و وەکو بەرگریکردنیش لە پرەنسیپەکانی خۆمان و قەناعەتەکانی خۆمان کە دەمێکە داکۆچی دەکەین کە پێویستە ئێمە احتیفاز بە مەبادئەکانی خۆمانەوە بکەین، بە قەناعەتەکانی خۆمانەوە بکەین و ئەم بارودۆخی ئێستاشمان حکوومەت و پەرلەمان پێویستی بەڕاستی بە ئەوە هەیە کە حکوومەتێکیکە پێک بهێنرێتەوە و پەرلەمانیشکە دروست بکرێتەوە کە نە حکوومەت ئێستا وەک جاران دەتوانێت حکوومەتایەتی خۆی بکە کە سێ پێکهاتەی گەورە لە حکوومەتەی کشاوەتەوە و پەرلەمان دیارە بە قۆناغی ناخۆش و خراپدا تێپەڕیوە لە ڕابردوودا. ئێمە بە پێویستمان زانیوە کە ئەم هەڵبژاردنە لە کاتی خۆیدا بکرێت لە درێژەی ئەو سەردانانەی کە وەکو بڕیاری سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان و مەکتەبی سیاسی پارتی ماموو بۆ سەردانی لایەنەکان بەتایبەتی دوای ئەوەی کە کۆمەڵی ئیسلامی و هەندێک لە لایەنەکان دیکەش بایکۆتەکان شکاند لەوەی کە ئیتر لەگەڵ ئێمەشدا بنیشن. سەردانەکەمان بۆ ئەوە بوو کە لەگەڵ ئەوان چەند بابەتێک باسکەین. لە ڕاستیدا لەم کۆبوونەوەیدا 3 تەوەری سەرەکی باسکرێت. یەکیان پەیوەندی دووقۆڵەکانی پارتی دیموکراتی کوردستان و کۆمەڵی ئیسلامی و هەروەها بابەتی هەڵبژاردننی 30 ئەیلول و پێکهێنانی حکوومەتی فیدرالی. لەسەر پەیوەندە دووقۆڵەکان گفتوگویەکی تێر و تەسەل کراوە. ئەو گفتوگویانە دەتوانین بڵین بناغەیەکی باش بوو بۆ ئەوەی کە ئیعادە نەزەرێک بکرێتەوە لەسەر پەیوەندە دووقۆڵیەکان و تەواصل هەبێت لە بینی هەردوو بلامان هاتوچوون هەبێت و باس لە گرفتەکان بکەین کە چی بوو بۆ هۆی ئەوەی کە ئەم پەیوەندیانەمان بەو شێوەیە هەوراز و نشێوی تێکەوتووە. چونکە پەیوەندی ئێمە و کۆمەڵی ئیسلامی لە درێژایی ئەو ساڵانەی کە کۆمەڵی ئیسلامی دامەزراوە پەیوەندێکی باش بووە. سەبارەت بە هەڵبژاردننی 30 ئەیلول پێشتریش ئێمە ڕێی برایانی کۆمەڵمان دەزانی لەوەی کە ئەوان موافقن لەوەی کە لە کات و ساتی خۆیدا ئەنجام بدرێت و ئێمەش ئێستا باس لەوە دەکەین کە مادام کاتێک بە پێویست زاندرا تەمەنی پەرلەمان درێژکرێتەوە بەڵام زۆر گلەیی هاتە سەر خەڵکی کوردستان و سەر پەرلەمان، ئێستا پێویست ناکە جاریشتر دەست بۆ ئەم بابەتە بەری